ئەو گۆرانیە مەخسوس بۆ کاکە عیسا قەسابی خۆشەویست پێشکەشە بە خۆی، بە هاوڕێکانی، بە بینەر و بیسەری ئەو سیدیە. بژی نەمری مامە کارزانی سەیداوە. ئەرە هەندێ شت لە دڵمایە هەری نابڕم ماوەکە، لێرەوە باسی دەکەم، دەڵێن قاوە قاوەقە. فەرمان ڕەفیقایەتی هونەرمەندی پیاوەکە، هەندێک کە سەعریق دەندا کە ڤیدیۆی بڵاوەکە، بە تەعیق لە بێلانە گوایە خۆی بەناوەکە. بێلانە خەتی سوورە ئەوەی قاوە قاوەکە، ئەوەی ناوی من بێنێ دەیبەم بۆ کەفاوەکە. سڵاو لە مامە عیسا فەرمە چاوی ماچ دەکا، هەر لیتەک بتەپێنێ بە فەوری دایسی دەکا. هەمن حەمە بەندۆمە خەڵک هەمووی دەمناسی، هەمن حەمە بەندۆمە خەڵک هەمووی دەمناسی. هەر کەس ڕێزم لێ بگرێ هەمنیش دەکەم سوپاسی. کەلیمە و بەندەکانم تیژە وەک تەورداسی، حەز ناکەم بە ناوکەوەم بە قورحان بە پێخواسی. ڕاستە دەڵێن لە بەحرێ مەحمەلە ناکرێ ماسی، هەندێک مەوزوعی مهم ئەلێرە دەکەم باسی. بە سەبرەکم لێ بگرن هەتا وەردەگرم لاسی، بە سەبرەکم لێ بگرن هەتا وەردەگرم لاسی. ئێستا شاری هەولێرێ بوویتە جێ ڕەقس و داسی، ئەگەر لاقت برند کەی خاوەنی جی گلاسی. ئەوانە لە لای خەڵکی بەنرخن وەک ئەڵماسی، زۆر جارە باسیان دەکەن لە ڕادیۆ دەنگ و باسی. حەقم دایم حەق دەڵێم سەرا و پێش هەڵم واسی. پایەدار بێ عیسا حەلا حێن حەلا ڕاسی، پێویست ناکە هیچ بڵێم بەندۆ باشی دەناسی. های گەلی دۆست و برادەران بۆ لێم ناکەن تەکبیرێ، سووتە باورم تێبەر بوو لە تاجوانی نەزیرێ. هەی ماشەڵا لێ بەجوانە مامزی دەشتی هەریرێ، جارێ دەرس و پەنجەی چوار لەگەڵ مانجەرە شیرێ. خۆشە لە باوەشی گرم لە بن کەپرە حەسیرێ، بەخوا دەسەڵگیری نیم بمبەسن بە زنجیرێ. باوەک حەزرەتی یوسف بم هاوێنە ناو بیرێ، چووکەی سەید هیندادم وا بۆی دەکەم تەکبیرێ. کێ ڕقی لە هیندادا ماڵی لێ بە قوڕێگیرێ، ماڵی لێ بە قوڕێگیرێ. هەی ئاگام لە خۆم نەمایە لەبەر چاوی بەنازی، ئەویش خۆی گران دەکا گەلێ بە خۆی دەنازی. 200 گۆڵکی سەر دەبڕم ئەو کچە پێم ببێ ڕازی، دەیکەمە شەڕە چەقوو لەسەر دوو چاوێ بازی. جوانی وەک تۆم نەدیوە لە بۆکان و شیرازی، ناگاتە جوانی ئەو کچەی هەزاری وەک پەروازی. ئەگەر بە من ڕازی بێ سبەی دەچمە داخوازی، بە پێشە خۆمی دەدەم مامۆستا و مەلا و قازی. لەبەر هەومەم کەی دەمرم خڕاو وەک هێلکەی قازی. پایەدار بێ عیسا بەندە بەوی دەنازی، لێی دەزانم کوردی دەلێی دەزان یار کوردی جووری کە لە هاوازی. پایەدار بێتن عیسا جوور دەکەم لە ئاوازی، من مەلای مزگەفتێمە نەحلەت لە بەسەبازی. هەی بەڵا بەجێمە هێڵە لە تۆ زیاتر کێمەیە، دەسم بر بۆ مەمکەکەی وتی نەکەی ببەیە، دەسم بر بۆ مەمکەکەی وتی نەکەی ببەیە. دێڵێ فەرمان بێرانە جوت لەگەڵ کە حەمەیە. سڵاو لە عیسا قەساب ڕێزی تایبەتی هەیە، هاوڕێکانی کاک عیسا هەمووی خواری هەژدەیە، هەر هەمووی خوار هەژدەیە. هەی دەوای دەردم مەلەکە چ جوانە لە جێی دەکا، دەوای دەردم مەلەکە چ جوانە لە جێی دەکا. هەی دار و لە جێی و یارە گاوی نێوانە دەکا، لەبەر شا زولفی دەبرم شنەی باگەمەی دەکا. لێی دەزان یاری کوردی گەمەی بە هۆڕگەی دەکا، گەحدەی عیسا قەسابە دوایەک لێیم لێ مەکە. پایەدار بێ بێلانە بەندەکەم جێرەی دەکا، بەندەکەم جێرەی دەکا. هەر هەمیان بە تەمەنن ئەو بوختانەی پێمەکە، یا ڕەبی بێ بەڵا بێ بەندە بۆی بەڕێ دەکا، بەندە بۆی بەڕێ دەکا. پایەدار بێتن سەید هەر نیگای بەندۆی دەکا، پێم دەڵێ خاڵە عیسا. هەیە جوانە یاری من بوو، دەچوومە لای بێترس، شەوانە دەچووم بۆ لای، لێوم لێ دەکرد کەپس. حەقە جوانیەک هەی باسکەن لە کەناڵی کوردماکس، بە هەدیەم بۆ کڕی بوو سەعاتێکی ئۆماکس. بەڵام دوێنێ تووشی بووم، پێی دەوتم ڕەزا قورس، منیش لەو جۆرە کچانە باشم وەرگردووە دەرس. دەستم لێدان دەترازێم عەینەن مۆبایلی لەمس، سڵاو لە مامە عیسا بەو جۆرە دەتکەم بەعس. لە خزمەت کاک هیمدادم بژی پیاوی بێترس، ئاگای لە مام کارزان بێ ڕەبی حەزرەتی خەوز. دێڵێ فەرمان بێلانە جووت لەگەڵ حەمە مارکس، جووت لەگەڵ حەمە مارکس. هەی هەموو حالم دەزانێ شێت بووی مەلۆ پەروینی، ماشەڵا جوان و سپی هەر دەڵێ چیژە سینی. هەی ماشەڵا جوان و سپی هەر دەڵێ چیژە سینی، دەمە فەرهادی یەشقی ئەویش وەچی شیرینی. ئەگەر ببی بە دۆستم بەڕەب العالەمینی، بێلایەکت لۆ دەکڕم گەرما و سەرمای نەبینی. دەبی خزمەتت بکەن، دەبی خزمەتت بکەن 2000 فلیپینی، پایەدار بێ بێلانە ئەشهەد ساچی پێکدینی. نازانم ئەو شۆ بەخوای خۆی دەما خۆی دەهینی، پایەدار بێنە ناڵێ مەوزع چویتە مەرزینی. پایەدار بێ سید، پایەدار بێ سید، بەندی بەندەی دەبینی. دۆستم عیسا قەسابە لای من دۆستێ شیرینی، عیسا ئەوەندەم تێگەینە ئەتوو لۆ هێند بێدینی. هەی ئێواران بە یادی تۆ ڕوو لە پارکی شارەکەم، وانەزانی بە بێهۆ خۆم پەست و خەمبار دەکەم. وەکو شێتم لێ هاتووە هەر بۆ تۆ هاوار دەکەم، لەبەر چاوی تۆ نەبێ لە شەمشەماڵ بار دەکەم. هێندە لە خۆم بێزارم نەفرەت لە ڕۆژگار دەکەم، یان دەبێت تۆ بۆ من بی یان خۆم گرفتار دەکەم. لە سەرا و چاوە بازەت پشت لە کەس و کار دەکەم، سوێندم خواردووە دەتهێنم لەو کاولەت ڕزگار دەکەم. بابەدا تۆم دەداتێ من دەردی تیمار دەکەم، دێمە پێش دەرگەی ماڵتان سیلاحەکەم سوار دەکەم. چەند فیشەکی تێداوێ هەمووی لێ بەتار دەکەم، گەعدەی عیسا قەسابە پڕ بەدەنگ هاوار دەکەم. مادەم گەعدەی پیاوانە دنیا ئاگادار دەکەم، بۆ کارزانی سەیداوە گوێگرم برا گەورەکەم. کارزان بەکڕی دانیشە با کونیەت کەشف نەکەم، با کونیەت کەشف نەکەم. هەی دەنجان دەبڵێ دەنجان دێ بێدەنجی پاوانانێ، هەی دەنجان دەبڵێ دەنجان دێ بێدەنجی پاوانانێ. لێ حەیبی دەڵێ زێبا دێتەوە لە ڕێکانی، لێ دەزانیاری کوردی هەزار نزمێ دۆمانی. دۆستم سەیدی ئیمدادا بەسلامەتێ کارزانی، بۆ کارزانی سەیداوەی مەردە ڕادەگرێ شانی. بۆ عیسا قەسابە پیاوی لەناو پیاوانی، بەس ئەوەندە پێ بڵێ بۆ هێنا تۆ لە دوژنی جوانی. هەر هاوار و داد و بێداد وا دنیا خرابوونە، لەسەر ئیش و خۆڕایی ئەو خەڵکە تێکبەر بوونە. عاقیبەتمان باش نابێ زۆر بە باشی لێم ڕوونە، تۆ سەیرێ دنیایەسا خەڵکی بەرەو چی چوونە. حەز دەکەم هەڵی ڕێژم چیم لە دڵ و دەروونە، سێ بەشی خەڵکی ئەمڕۆ نەزان و بێزمونە. کام شتەی پڕ و پووچە دایم لە دوای ماندوونە، لە چاو گەنجی وڵاتان گەنجی مەدوا کەوتوونە. تیکتۆک و پۆبجی و سناپ هەموو دەرد و تاعوونە، بەعزە کەسێ دەبینم ئەوان دەبێ ئابڕوونە. کابرا شەوان لە لایڤی ئیشی بە شەڕە جوونە، هیواشەیە لە تیکتۆک خۆی دەکات بە نمونە. بە زۆری هەڵدەپەڕێ سوێندی دەخۆی مەیمونە، خدایە هاوار بۆ تۆ بەعزە کەس هەر مەلعونە. هەر بڕواڵت ئیسلامن تەنها گاور و جوونە، ڕووڕەشی بۆ ئەوانەی زمان لوس و دووڕوونە. چیان پێ بڵێی تەڕ نابن تازە پێی ڕاهاتوونە. هەر بۆ کاک عیسا قەسابە باندم پێشکەش بەتوونە، گوێ بگرم مامە عیسا لانادەمە لەو قانوونە. خۆت و خۆشەویستەکەی جوانن بۆتە نمونە، یا ڕەبی قەت لێک نەبن ئەو لەیلە و ئەو مەجنونە، ئەو لەیلە و ئەو مەجنونە. یارم ناوی سارایە، یارم ناوی سارایە، دڵم بۆی هەڵوەدایە، غەریبم دەناڵێنم بەلایەوە عشقم نایە. ئای بێزارم لەو ژیانە لە ئاسمان و لە عەردی، وڕ بەسەر بێلانم بێ کەسێ ناگا لە دەردی. لەبەر تۆیە برادەر زۆرم خەم و کەسەردی، چیم پێ کرا بۆم کردی چەندم ڕۆژی خەتەردی. برادەر وا هەز ناکەی کەسە شۆڕ و نامەردی. مەردی تازەن دۆساتیت ناکەم سەردای لە دار و بەردی هەز ناکەی بەرامبەرم شەرمەزار و ڕووزەردی هیچیان وەکو تۆ نەبوون هەرچەند یەکەم بە شەردی پێم ناڵێی بۆچی گۆڕای چیت لە منی بێخەم بەردی بۆ کاک عیسا قەسابە پێڵێن بەدەست و بردی چون خاوەن کافتریایە کوێر بم لەم بیری کردی لە کافتریاکەی تۆیا بە خۆم دەبمە شاگردی لە کافتریاکەی عیسا بە خۆم دەبمە شاگرد. مەروای دەڵێن دەڕژێ دەڕژێ چ دەڵێن دەڕژێ ڕژاوە ئای دەڵێن دەڕژێ دەڕژێ دەڵێن دەڕژێ ڕژاوە لەسەر شیری دوو بزنان دایک لە چۆڵەی ناوە یاخوا تەمەن درێژ بێ هەرچی قەسابی ناوە. سەرچۆپی هەموو جوانان دەوای دەردم لەیلیە بەرەو خاڵەی دەمرم جوانە مەحلومەی نییە ئایە دەربێ بێلانە گوتمێ من خۆشی ویە هەمە زوانی بۆ دەڵێ سوێندم بێ بەو ڕەبیە دەبتە شاگردی عیسای نازانم مەوزوع چییە. هەی لە زانکۆی عشقی تۆدا ئەمساڵ دەبمە قوتابی دەرزی وەفا دەخوێنم ئەگەر تۆ مامۆستا بی عشقی تۆ بەدەستێنم سەر و ماڵم فەوتابی تەحەمولی بڕیوم ناز و عیشوە و عیتابی چەند خۆشە گەڕی تاوەت ئەگەر تۆم لە دەستدابی فەرمان بێلانە منم دێڵم لەسەر کتابی کەسێکی خوێندەوارم هەر وەکو حاموڕابی ئەو گەعدەیە ئی کێیە سڵاو لە عیسا قەسابی لەبەر خاتری جەنابتە مەرحەبا لە جەنابی کاکە حەمەم لەلایە کاکە حەمەم لەلایە شێوەی برا دەبێ وابی لە خزمەتتدا هەمە چونکە عادی جەنابی چونکە دۆستی جەنابی مەرحەبا لە جەنابی چی چاوی پێت هەڵایە دووی سەگ بە قەبری بابی چی چاوی پێت هەڵایە دووی سەگ بە قەبری بابی. هەی دەردە لە ماڵم مامە جوانێ بۆ تۆ نەمامە هەی غەریبم هەڵوەدامە جوانێ شێت و شەیدامە لەبەر هەومم کە دەمرم نەمێن بۆ تۆ شەمامە غەریبم دێوانمە بۆ جوانیت هەڵوەدامە مەتک جوانی تەسویرکەم جوانی تەسویرکەم مامە بۆ مەندەی دیزاین لێرەی لە خزمەتدامە بە شانازیەوە دەیڵێم لە گەعدەی کاک عیسامە دۆستم فەرمان بێلانە فەرقی پێ ناکەم رامە ئەمن یان ئەمن یاخود بێلانە ئەمن دەیڵێم ئەوهامە کێ هان دەکەی بە شاگرد ئەمن لە خزمەتدامە.